گەرم بازارا بە بازاری زرگان لە شاری کەرکووک ناسراوە. بازارەکە بۆ خۆی ساڵانە لە ڕێگای زیادکردنی ئاشکراوە لە ڕێگای زیادکردنی ئاشکراوە لە شارەوانی بە بەکرێت لە ئەو فەرمانگەی وەردەگیرێت. دیارە بۆ ئەم ساڵ بڕیارە هەرچەندە پێشتر بڕیار بووە ئەو کەسانی کە لەم بازارەدا ئەو دوکانانە بەکرێت دەگرن یاخو لە زیادکردنی ئاشکراداوەری دەگرن مەرجە کە زێڕنگر بن و کاری زێڕنگری بکەن. بەڵام ئەم ساڵ شارەوانی بڕیارەکەی خۆی هەڵوەشاندوێتەوە و باسی لەوە کردووە کێ زۆرترین پارە بدات وەکو زیادکردنی ئاشکرای خود مزایدە ئەوە دوکانەکانیان پێ دەدرێت. چەند بازرگانێک کە خەڵکی دەرەوەی شاری کەرکووک بوونەوە باس دەکرێت خەڵکی ناوەڕاست و باشووری شارەکانی عراق بوونە لە زیادکردنێکی ئاشکرا داویستویانە ئەم بازارا بە شێوەیەکی گشتی لەژێر دەستی دوکاندارەکانی ئێرە دەربکەن، دواتر بە زیادکردنێکی زیاتر و پارەیەکی زیاتر بە دوکاندارەکانیان بدەنەوە. هەرچەندە بە پێی یاسا بڕیار بوو هەر کەسێک لەم زیادکردنی ئاشکرایەدا بەشدار بێ خەڵکی هەمشارە بێت و پیشەی زێڕنگری بێت. بەڵام بە هەوڵی پەرلەمانتاری نەوەی نوێ ئومێد محەممەد توانراوە لە زیادکردنی ئاشکراکەدا ئەو دوو کەسەی کە بنەتەوە عەرەبن و خەڵکی شارەکانی باشووری ناوەڕاستی عێراقن لە زیادکردنەکەدا وەربگرن. بۆزانەوێت زیادکردن دەست بەلای خۆیان. قوربان سڵاوت لێ بێت. ئەگەر باسی شێوازی وەرگرتنی ئەم دوکانانە بکەن لە ڕابردووە چۆن بووە و ئەم ساڵ ویستراوە چی بکە کە پلانەکەش کستێنەوە؟ بەخێر من سەرچاوم. وەڵاهی برا ئێمە زیادانە هەل لە زوو یعنی ئەم زیادانی ئێمە قەراری خاصی هەبوو هەموو محافزەکان کە هاتنە قەراریشاندا ئەوەی ئیجازەی هەڵکوچی نەبێ ئەوەی پیشەی ئەم پیشەیە نەبێ نەیاتە ناو مزایەتەوە. ئەم ساڵ لە پڕم قەراریان ئیلغا کردووە لە شارەوانی کەرکووکەوە. یعنی تێناگەی ترە ئەمە مەجموعەیەک لە خەڵکی بەلەد و مەلەد بوون یعنی هاتنە تێرە زیادیان بڕێ خەڵکی ئێرەش نین. یعنی چێکە لێرە؟ ئەمە خۆی بازارەکە بەس خاص بە ئاڵتونچیە، مەسەلەن ئیشی ئاڵتونچیە، کابرایەکی بازرگان چێکە لێرە؟ ئەمان بەرنامەیان چی بووە؟ ئەو بازرگانانە ویستوانە بازارەکە وەربگرن دواتر بە گرانتر بەوی بفرۆشنەوە؟ برا ئەمانە ئیتر نیازانەوەیە بزانم کۆمەڵی خەڵک لە پشتێتی ئەحتمالە بیانەوە پارەیە لە دوکاندارەکان پارە وەربگرن وەکو خاوەیەک یان زیادێک ئەمە سەرید یان پارەمانە دەیتێ ئیشەکانیان ئەمانەیە. پلانەکە چۆن شکستێنە؟ وەڵاهی ئێمە تەبعەن زۆر پەیوەندیمان کرد بە زۆر کەسەوە، خاصەن پەرلەمانتارەکان. وەڵاهی کەسی جوانمانیان نەدایە ڕاستی. منش پەیوەندیم بە یەکێکەوە کرد، ڕقم کاکومێدی دا پێم تەلەفۆنم بۆی کرد جواب میدایەوە. زۆر سوپاسێکم بەڕاستی دڵسۆزی خۆی نوان یعنی بۆ خەڵکی کەرکووک زۆر زۆر سوپاسێکین تەداخولی کرد ئیتر لەگەڵ ئیدارەی محافظە تەلەفۆن و تەلەفۆنکاری و بۆ بەلدیە. ڕاستی ئیشیان زۆر تێکرد، مەمنونشی زۆر زۆر سوپاسێکین ئێمە. هەڵوێستی زۆر جوانیە بوو، زۆر جوان مێرانە بوو لەگەڵ ئێمەیە. داواکەین هەموو پەرلەمانتارەکانیش وەکو کاکومێت بێنە دەنگ لێ ئێمە. هەنێ برادران ترشمان نەبوو، ئەلحەق پەیوەندیان بە کاگەرشەت شەوە کرد، ئەویش تەداخولی کرد کاگەرشەتیش، ماڵی ئاوا بێ ئەویش و ماڵ هەموو لای ئاوا بێ کە یارمەتی دەرمابوون. ئێمە بە تایبەتی خۆمان لە کاکومێت داوا یارمەتیمان کرد. زۆر سوپاسێکین ئێمە. دیارە ئەمەی ئێستا لێرەی کاکومێدا لەگەڵ بەشێک لە دوکانداران و زێڕنگرانی بازاری زێڕنگری کەرکووک سەرقاڵی گفتوگۆن. کاکە برا سڵاوت لێ بێت. ئەگەر فەرمووتە ئێرە پێشتر ئێوە ئەم دوکانەتان چۆن بە زیادکردنی ئاشکرا وەرەگرت و ئەم ساڵ بۆچی ویستوانان ئەم دوکانە لەژێر دەستی ئێوەیە دەرکەن؟ چەند بازرگانێکی تر بخەنەنە و لانەکەشان بەخێر بن سەرچاوم. پێشەکی ئێمە لە زمانی سڵام حسێنشا کە مزایدە ئەکرا تەنانەت محافظ خۆی دانشت لە مزایدەکەیە یعنی شتێکی ڕەمزیە کردە سەر خاوەن مولکەکە پێتی وتم دوکانە بەناو جەنابتۆتە. ئەم ساڵ لەگەڵ گۆڕانکاری بازارە مەسەن شتێکی ڕەمزی 10000 50000 20000 سەر هەموو دوکانێ زیادەکرد. هەتا دوای پرۆسا مەجموعەی زیادیان کرا سەرمان لە بەلەدی خۆیەوە لە ئەملاکەوە ملیۆنێکیان زیادەکرد بەبێ مزایدە. لە دوای ملیۆنەکەوە ئەو ساکە مزایدەیان داخلە کردەوە مەسەن 400000 500000 شەکردە سەری. لە کات دکتۆر نەزمەدینە بەڕەحمەت بێ ئەم قەرارە گۆڕا، محافظی ئێستا ڕاکان خۆی قەرارێکی دەرکرد کات خۆی وتی ئەم بازارە کەس بۆی نییە بێتە ناویەوە لە زێڕنگەکان خۆیان زیاتر. لەسەر کتابەکەی ڕاکان مزایدەی مە تەنانەت خۆمان لجنەی بازارەکەمان هەیە، لجنەی زێڕنگران خۆمان بڕیارمانەدا کە کێ دێتە ناو مزایدەکەوە. خاوەن دوکانەکە خۆیە هات تر شتێکی ڕەمزیمان زیادەکرد. بەڵام ئێستا ئەمە 3 ساڵە 4 ساڵە مزایدە نەکراوە لەگەڵ بەلەدیە، لەگەڵ ئاتصالات هەم کێشەی بازارەکەیان هەیە، وەزارەتی ئاتصالات و بەلەدیات تا ئێستا کێشەکانیان چارەسەر نەبووە. بەڵام بەلەدی ئەم ساڵ هەوڵی داوە مزایدەکان بکا بە 1 ساڵ، هەموو ساڵێ مزایدە لەسەر دوکان بکە. دەرگایشی کراوە کردووە کە هەچی دێتە ناو مزایدەکەوە بێ بە کەیف خۆی. ئەگەر زێڕنگریش نەبێت؟ ئەگەر زێڕنگریش نەبێت خۆ کێ زێڕنگری؟ کێ ئەزانی لەم بازاڕە؟ ئەمڕۆ زێڕنگری وای لێهاتووە پێشتر ئێمە ئەبایەک ئیجازەی موەسسەی هەبایە. ئەمڕۆ هەچی دانشتو دوکانێکی داناوە بۆ خۆی بەبێ ئیجازە زۆربەی خەڵکی ئیجازەی نییە، خەڵکی شارەکەش نین، مەجالیان پێداوە بێنە ناو مزایدەکانەوە.
تا ئێستا ڕاگیراوە و تر بزانی کاگمە سلاوت لەبێت ئەم پلانەی کە هەبووە کە بەشێک لەو بازرگانانی کە ویستوانە بێن نێو زایەکەیان زیادکردن ئاشریاکەوە چۆن بووە و چۆن پلانەکەش کەستی بێن ئەم بازارڕێی شەکە جارێ منە بێ پێوڵەمە یشەکە لە بازارە زۆر کلتوریەکانی شاری کەرکووک شادەماری ئابووری ئەم شارێ یعنی لە پەنجاکانەوە ئەمە بازاڕی ئاڵتونچرز لە 56ەوە وەک خۆیان ئەڵێن من چاوم کردوەتەوە لەم شارە ئەم شارە ئەم بازاڕەی هەبوو یعنی بازارێکی کەلتوریە ئەم شارە لە 56ەوە تا ئێستا هەموو ساڵێ موزایەدە ئەکرێ ئەبێ مەرجی سەرەکی بەشداریکردن لە موزایەدە و پیاوە زێڕەنگەر بێ یعنی پیشەی خۆی بێ تا داخلی موزایەدەکە بێ ئەم ساڵ بە بڕیارێکی زۆر مفاجئ بەڕاستی بەداخشەوە شارەوانی کە بەداخشەوە ئێڵێم بەڕێوەبەرێکی کوردە هەڵساون بە هەڵەشاندنەوەی ئەم بڕیارە و بۆ داخلکردنی چەند کەسێک کە لە شارەکانی دیکەوە هاتوون پارەیان پێ ئەم وزایەدەیە بەرنەوە دواتر بە سەدان دەفتەر دۆلار بەم خاوەن پیشانی ئەسڵیەکانی خۆیان بفرۆشنەوە تەوان ئەم برایانە ڕۆژی پێنجشەمە پەیوەندیان بە ئێمەوە کرد منیش بەڕاستی وەکو ئەرکی سەرشانم وەکو نوێنەری نەک تەنهامانە تەوان ڕەنگ بێ ئەندێکیان تیا بێ لە ڕووی فکری شۆ جیاواز بن لە ئێمە بەڵام خۆشبەختانە یعنی توانیمان بە فشار بە پەیوەندیکردن بەلایانی پەیوەندیدار کە ئەم وزایەدەیە بەم شێوازە نابێ ئەمڕۆ خۆشبەختانە وزایەتەکە کراوە نیان هێشتەوە کەسانی کە لە دەروی شارە هاتن بەشدار بن هەرچەندە قەرارەکە شەڵۆشاوە بەڵام ئێمە فشارمان کرد کە هەڵنەوەشێتەوە ئەمە بابەتێ بابەتی دووەم ئێستا کە من هاتوون بۆ لای ئەم برادرانە بۆ ئەوەیە بۆ ئەم مەبەستەیە کە لە داهاتووە بۆ ساڵی داهاتوو کارێک بکەین کە تووشی ئەم دەمە دەمە و فشارکردن و کتاب و ناکتابوکم نەکەین یعنی کاتێک کە قەرارێک بدرێت بۆ ئەوەی ئەم برایانە هەموو ساڵەکە داخلی موزایەدە ئەبن وەکو پیشەی زێڕەنگەری خۆیان ئەن چەند ساڵەکە لەرە دوکانیان هەیە بەبێ چۆن پێشتر مامەڵەیان کرا ئەوە مامەڵەیان لەگەڵا بکرێ و یەک شتەیە کاک سۆران یعنی بەڕاستی ئەم بابەتە تاکە بابەت نییە کە ئێمە لەسەری هاتن یعنی دایان کەیسیان هەڵداوەتەوە لە ماوەی ئەم چەند ساڵەیە یعنی لە ماوەی ئەم چەند مانگەی عەفوو یەکێک لەم کەیسانە ئەمە بەڕاستی زۆر یعنی زۆر بەداخەوە کە هەندێک هەوڵ لەلایەن کەسانێکەوە ئەدرێت کە بەڕاستی خۆیان خەڵکی ئەم شارن و ئەزانن کە ئەمانە پیشەگەری ئەم شارن یعنی دەبێ ئەمانە ئەم ئیشە بکەن کەچی ئەڕوون خەڵکی شارەکانی دیکە دێن نیکەن ناو زیادەکەوە بۆ ئەوەی قانجاز بەسەر ئەم خەڵکە ئەسلیە بکەن کە خۆیان لەم شارن یعنی ئەمە بەڕاستی کارێکی باش نییە و ئێمە وەک پێشتر بەڵێنماندا بوو ئێستاش بەڵێن دووبارە ئەکەمەوە هەر بابەتێک هەر هەنگاوێکی گەندەڵی فەسادی لەم شارە هەبێ من بە دواداچوونی بووکەم خۆشبەختانە ئێستا ئەمە بە بەرژەندی ئەمە یەکلایەتەوە هەوڵ دەین لە داهاتەوە کاری بکەین کە بڕیارە دەربچێت بەڕاستی لە بەرژەندی ئەمانە بێ بۆی هەموو ساڵە بچنە مزایەتەوە بەدڵی خۆیان بێ بەڕاستی ئازیزی کاسۆ وەکوی کە کاگومێت باسی کردیارە چەند گەورە بازرگانێک کە خەڵکی شارەکانی ناوەڕاست و باشووری عێراق و نەویستوانە لە زیادکردنێکی ئاشکرادا بێنە ئەم بازارە و لە دوکاندارەکانی ئەم بازارە وەربگرنە و دواتر بە بڕێکی پارەی زۆری خەیاڵی دوکانەکانیان لە زیادکردنێکی ئاشکرای تردا پێ بفرۆشێتەوە دیارە ئەوەی کە خۆی باسیەکات بە هەوڵی پەرلەمانتاری نەوەی نوێ ئومێد محەممەد توانراوە ئەو زیادکردن ئاشکرایی کە چەند عەرەبێک یاخود چەند کەسایەتی و بازرگانێک لە ناویاندا بوونە شکستی ببێنە سەرجەم دوکانەکان لە زیادکردنی ئاشکرادا گەڕاونەتەوە بۆ و دوکاندارانی کە لە ڕابردوودا سەرقاڵی کاری زێڕەنگەڕی بوونە لەم بازارە دەگەڕم ولایەوە بەڵێ باشە سپاس سۆران لەسەر زانیاریێنتە بەردەوامی گوڕی پێشبینیان سەقەناسی هەرێمی ئێرۆ لە دەڤەرێن چیایی ئاسمان دێ پارچە عەور بێت دیگەڵ هەبوونە تۆزەکە سڤەکە لە دەڤەرێن باشووری هەرێمی هەڤدەم سوبەهێژی ئاسمان دێ ساهی بێتە ڕێڤەبەریا گشتی